دەوێت فێری زمانی ئینگلیزی ببیت و باسانترین شێوە بە گەرەنتی 100% ئەپی کۆرسی زمانی ئینگلیزی دابەزێنن. کۆرسەکەشمان پێک دێت لە 6 ساعت. دوای تەواوکردنی هەر 6 ساعت فێری زمانی ئینگلیزی دەبیت و ئەتوانیت قسەی پێ بکەیت و لە زمانەکەش تێبگەیت. تایبەتمەندیەکانی کۆرسەکە: 1. فێربونی وشە. 2. فێربونی ڕستە. 3. فێربونی گفتوگو. 4. فێربونی گرامەر. 5. پێگەیشتن لە چیرۆک. 6. ڕێنووسی وشەکان. 7. پرسیار و وەڵام. 8. فێربوونی شێوازی خوێندنەوە بەدەنگ. هەر ئێستا بەرنامەکە دابەزێنن و فێری زمانی ئینگلیزی ببیت.